Hejan, di nava ve hewşê de ku Stûdya Kurdistan 24 aniha, me çendîn mêvan dê hebin, lê ser vê civînê ku aniha Serokwezîran Mesrûr Barzanî bi cegîrê xwe ve di balexaneya Parlamandayê ji bo bersivdan û zelalkirinê li ser çend pirsan, me bêvareke dî heye Birêz Weysî Seîd Weysî, endamê Parlamenta Kurdistanê. Birêz Weysî, tu bi xêr hatî. Zor spas. Destpêkê de aniha Serokwezîran di nava balexaneyê de ye. Tu vê pêngavê çawa dinirxînî ku Serokwezîran dixwaze bêje we parlamenteran û hemû qada giştî me tiştek venîne em veşêrîn. Bale. Ave ya da destê me da hûn dibînin. Tu bu vê çi dibêjî? Her xwe li xwe de hatinî cenabî serweşî hikûmet û tîma wezariyekê bo Parlamanê Kurdistan nîşaneyî bihêzî bireziyan û kabînekeyetî boya bepey peyrewî navxwe Parlamanê Kurdistan em xaleya diyarî kirawe ka her katiyek Serokê Hikûmetê Herêmê Kurdistan bêwê detwanî dawa li Parlamanê Kurdistan bikat katekî bo diyarî bikat bo ew bêt li Parlamanê Kurdistan ew peyameke hêtî bo parlamentaran bixatir û berastî ew hengawekî zor girîng e ku parlamentaran destxweşî lew hengawê Serokê Hikûmetê Herêmê Kurdistan dikin bi hokarekî bihêzî dadinên bo ziyatir bihêzbûnî mitmane li nîwan parlaman û hikûmet we li heman katî de ziyatir şeffafiyet denîte arawa we her wiha twanîwêtî bo xala û bo hengawa girîngeyî ke birêziyan hawiştûyetî ڕێگری لە مزایدە و کۆمەڵی قسەی بێ بنەما بکەن کە زۆر جاران لێرە و لەوێ وایان دەخستەر و کە سەرۆکی حکومەتی هەرێمیبەداخەوە لە هەرێمی کوردستان کلتورێکی زۆر ناشرین پەیدا بووە دەیانەوێت هەموو شتێک بە ئەقارێکی جیاواز برن یاخود بۆ مەبەست و بۆ مزایدەی سیاسی بەکار بهێنرێت ئەگەر نەهاتنی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان جگەلەوەی کە دەست پێشخەرێکی زۆر گرینگە دەتوانین بە یەکێک لەو هەنگاوە گرینگ و مۆدێرنانە دابنین کە لە ماوەی دەست بەکاربوونیدا کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان گرتوێتە بەر چونکە شتێکی حاشا هەڵنەگرا لە ماوەی ئەو ساڵ و چەند مانگەی کە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان دەست بەکار بووە کابینەی نوێم زۆر هەنگاوی گرینگ و ستراتیژی ناون کە دەتوانین بڵێن بە نمونەیەکی هەرەجوانی سیستەمی ئیداری هەرێمی کوردستان هەژمار بکەین کە هاتنی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانی شێکێکە لەو هەنگاوانە کە بەڕاستی گرینگیشە هەم حکومەت هەم پەرلەمان لە هەموو کات و ساتەکان وەکو دوو دامەزراوە یاسایی هەرێمی کوردستان متمانەیە هەوڵ بدەن ئەو جۆرە هەماهەنگی و هاوکاریە لە نیوانیان هەبێت بۆ ئەوەی زیاتر متمانەی نیوان هەردوو دامەزراوە بەهێزتر و چاکتر ببێت لە تەواحیا دنیای هەموو حکومەت ژبەر کۆرۆنایێ داکەتنا نرخی پەترۆڵێ گرتنا دەریان ڕاستی قەیرانێن دارای هاتن وێ قەیرانێ ژی باندور ên xwên rasta xwe nerasta xwe li ser hemû sektoran kirin. Hûn ji çaksaziyên hikûmeta Herêma Kurdistanê bi taybet piştî derbasbûna sê meh û deh rojan razî ne? ئەوەی مای خوشحاڵیە کە لە دەستپێکی دەستبەکاربوونی کابینی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان یەکێک لە کارە هەرە گرنگ و ستراتیژیەکانی ئەم کابینەیە هینانە یاسای چاکسازی بوو بۆ پەرلەمانی کوردستان کە دوای ئەوەی پەسەند کراوە ئێستا لە هیچ هەفتەوە لە قۆناغی جێبەجێکردندایە کە بۆ جێبەجێکردنی یاسای چاکسازیش حکوومەتی هەرێمی کوردستان کۆمەڵێک پەیڕە و ڕێنمایی دەرکردووە کە بەڕاستی دەتوانین ئەمە بە هەنگاوێکی زۆر گرنگی کابینی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان دابنین چونکە هەمومان دەزانین کە چاکسازی خواستی خەڵکی کوردستانە بۆیەش ئێمە بە هەموو شێوەیەک پاڵپشت و پشتیوانی هەنگاوەکانی حکوومەتی هەرێمی کوردستانین بۆ جێبەجێکردنی یاسای چاکسازی لە هەرێمی کوردستان کە ئەوەی گرینگە من لێرەش ئاماژە پێ بدەم هاتنی ئەمڕۆی جەنابی سەرۆکی حکوومەت و تیمە وەزارەکەی بۆ پەرلەمانی کوردستان هاوکاتە لەگەڵ ئەو بەڵێنەی کە حکوومەت بە پەرلەمانی کوردستانی دابوو هەر سێ مانگ جارێک لەسەر یاسای چاکسازی راپۆرتێک ئامادە بکات کە جگەلەوەی هاتنی جەنابیان ئەمڕۆ خاڵی یەکەمی دانیشتنەکە باس لە قۆناغەکانی چۆنیەتی گرتنەبەری ڕێکارەکان بۆ جێبەجێکردنی یاسای چاکسازی دەکات لە هەمان کاتیشدا لە سەم ڕۆژی ئایندەدا حکوومەتی هەرێمی کوردستان بەڕسمی راپۆرتێکش لەسەر قۆناغەکانی چۆنیەتی جێبەجێکردنی یاسای چاکسازی بە دڵنیاییەوە ئەوەی لە هەموو یعنی خاڵێکی زۆر گرنگی من دەمەوێت ئاماژەی پێ بدەم ئەو شەفافیەتەی لەم کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان هەستی پێ دەکەن بەڕاستی هەنگاوێکی زۆر زۆر گرینگە چونکە گرینگە هەم شەقام و هەمیش پەرلەمانتارە لە هەموو هەنگاوەکانی حکوومەتی هەرێمی کوردستان ئاگادار بەڕێز وەیسی سەعید وەیسی پەرلەمانتاری کوردستان هێدی جوین دەست پێت کە هێدی هێدی ئەم زیاتر ڕێیاتە نەگرن گەلەک سپاس بۆ دەکەرم کە